یەکێک لە کۆنتترین و جیاوازترین گەڕەکەەکانی هەڵەبجەیە. پێگاتەیەکی جیاوازیشی لە مێژوو شارەکەدا تێدا ژیاوە، بە گەڕەکی جوولەکەکان ناسراوە. لە مێژووی هەڵەبجەدا بە یەکێکیش لە سیمادیارەکانی پێکەوەژیانی ئاینی نووسراوەتەوە، بەڵام ئێستا بەرەو لە ناوچوون دەڕوات. فۆتۆگرافرێک لەگەڵ کارەکەیدا ئاوێتە بووە خەمێکی قوڵی بە فۆتۆکانی بۆ لە ناونەچوونی مێژوەکەی گرتووە تاستۆ. زیاتر لە 5 ساڵە خەریکی کاری فۆتۆگرافەریم، نزیکەی وا بۆ دوو هەفتە چێ خەریکی ئەرشیفکردنی خانووە کۆنەکان و مێژوویەکانی هەڵەبجە و کەلاوە و دەرگا و پەنجرە کۆنەکانی هەڵەبجەی پێش ساڵی 1970. تایر غوڵامی دەیەوێت بە فۆتۆکانی گەڕەکی جوولەکان و بەشێکی دیکە لە گەڕەکەەکان ئەرشیف بکات. ئەم ئەرشیفانە یەڵمەوە بۆ مێژووی کەم شارە مێنێتەوە گەر نەوەی داهات و جیلی نوێ ئەتوانی سیفادە لە بێنانە بکەن بۆ مێژوو بۆ گێڕانەوەی بەسەرهاتێکی هەڵەبجە. ئەگەرم وێنانە بین و بەسەرهاتی هەڵەبجە بخوێنرێتەوە، مێژووی هەڵەبجە بخوێنرێتەوە، خەڵک بە وێنەکان زیاتر ئاشنابێ. گەڕەکەەکان بوونەتە کەلاوە، دەرگا و پەنجەرەکان سیمایان تێکشکاوە. تاهر دەڵێ ئێستا گەڕەکەەکان بۆ هۆی ئاور لێنەدانەوەیانەوە مەترسی ڕووخان و نەمانی ئەو بەشانشیان لەسرە کە ئێستا ماونەتەوە. پێویستە حکوومەتی هەرێم وەک مێژوو شارەکە بیان پارێزێت. ئەم شوێنانە بەڕاستی یەک حاڵەتی تایە تۆزێ مەترسیدارە بۆ ئەو شوێنانەی کراوەیە بۆ مناڵشت بێنەوە یاری تیا بکەن. زۆر لە سەدا١٠٠ مەترسی ڕوخانی هەیە، دار و پەردۆکەی هەموو ڕزاوە، دیوارەکانی هەموو شەخشەق بووە. ئەم حاڵەتانەی کە من بەڕاستی ئەمە یەک دوو کەلاوەیە کە چوومە ناوی وێنە بگرم ترساوم تایە. حاڵەتانە زۆر ناخۆشەکە، چی وێنە یەگریت ترسی ڕوخانی و هەیە، تورسی ئەوە هەیە کە دار و پەردۆکەی بکەوێ بەسەرتا. لە پارێزگای هەڵەبجە مۆزەخانە نییە، ئەو چەند گەڕەکەش کە کۆن و مێژوو شارەکەن کڕین و فرۆشتنیان پێوە دەکرێت. بەشێکیان هاوڵاتیان سەر لە نوێ جیاواز لە نەخشەی بنەڕەتی خۆیان بنیادیان ناونەتەوە. ئەوە لە کاتێکدایە شێوازی تەلارسازی کۆن و مێژووی شارەکە ئێستاش لە سیمای گەڕەکەەکاندا دەخوێنرێتەوە. فەرحان هەورامانی، دەنگی ئەمریکا، هەڵەبجە.